ئێرە گەڕا مۆلاتان دەزان تایتڵی ئەمڕۆمان لەسەرچیە؟ مییکپی قوتابخانە لەوانەیە بڵێن چۆن بۆ قوتابخانە دەچین مییکپ دەکەین. بەڵام لە ڕاستی داوانیانی منیش قوتابی بووم دەچمە مەکتەب فعلی ئەوام زۆر کردووە. لەگەڵم بن اینجاوە بەیانە جا بەیانیان خۆی هەموو کات کە دەچینە مەکتب دەبێ سعات هەش لە مەکتب بین. بەڵام ئێمە جاروە شش هەڵدەستین بۆ ئەوی بە مێکە پشتەکان ڕابکەین ماڵە هەموو نوستون دەبێ ئێمە مێکە بکەین فستوابی کەمە سع شش شەشی نابین و ئەوە سع شەشی بەیانە تازە لە خەو هەڵدەستین هەندێک جار کارەبانە بەلایت بگەڕە لە دوو مێکاجی. اینجا مەکیاجی چۆن خۆمان سپی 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 دەکەین لە دوورەوە دیارە کە مەکیا جوان کردو. ئێستا با من ئەم ئەساسە سپێلێدەم سێرکە خۆم بۆ مەکتە بووام دەکەن. ئێوەڵە هی ناشرینە ها بێ مەکیاج بڕۆین بۆو بەیانی زووە لەگەڵکان. ئەوە فاندیشنەکەمان کرد تا سپی اینجا تەمەشا خۆمان دەکەین لە ئاوێنە یانی ناکرێ دەم چامان هەمووی ئاوە سپی سپیە. برۆشمان سپیوانی پێویستێک تۆز قەڵەمی برۆش بەکاربێنین. اینجا عە ساس زۆر تەبیعی مەکیاجەکەی دەکەین زۆر سروشتیە بەڵام لە ئەسڵ داوانە لە دوورەوە دیارە. اینجا خۆی لە مەکتەب برۆکردن قەدەغەیە نابێ برۆت بکەین. ئەو کاتەش هەموو حەزمانێت چونکە قەدەغەیە دایمەن ئەشتانی قەدەغەن زۆر حەزت لێە هەموو کات برۆمان دەکرد جا باریک باریک. بەڵام ئێستا ئیمن بعکس بووتەوە لی دەگەڕم بێتەوەکە اینجاەوە برۆش لێ دەدەین. دەڵین نانی پێویستێک تۆز مەسکارش بەکاربیێنی تازە لە خەو هەستان ینی چامان ئاوایە نابێ بۆ زۆر تەبیعەیە. اینجا سوراو لیان لە مع هەندێک کەس بەدەستیان ناکەوە زەنج دەکەن وەستم بە ئەشکرایکەم زیت هەیە ڕۆن ڕۆنی شیوی دەچن یەک تەڵزی دێنە لێ دەبن بە دەزانن نازانم ئەها نەڵێن نەڵێن سمسم ئەشتانی فێر کردووین بەخوا هەموو لەنگۆ فێر بووم. ئەوش یەک تۆز لە مع بەڵام یەک تۆز پێویستیشانی سەر کۆمە بکەین نابێ ئەو مێکەپی قوتابخانە تەواو بوو بەڵام شتی تری زۆر هەیە خۆی پەرچەم بەردانەوە نابێت بەڵام ئێمە هەردوو تەڵدێنی نەخوارێ ئەوە وە شتێکی تریش هەیە تەنورەی کورد ئەها خۆی دەبێت تەنورەکان هەر هەمووی درێژ بم بەڵام چی دەکەین هەموو کات زانی ئەوە تەنورەکە بەرز دەکەینەوە بۆ سەرەوە چاکەتەکەس دادەخەین بۆ ئەوەی دیار نەبێکە کورتە وە نینۆک ئەم جۆرە نینۆکانە نابن یان ئەم جۆرە ئەکسسواراتانە نابێ کە ڕۆژی شەممەدا دێت هەمومان کۆ دەبینەوە لە ساحا مامۆستا دێت تەفتیشا توشتیوا دەکەم هەموو کات لە ڕێزەکە یەکێکی تێدا نینۆک بڕی لەگەڵ بێ ئەگەر نینۆک بڕیژ نەبوو باوەڕ بکە کچی وایە یەکێک لەوە نەخۆم بوو نەترسی ئەوەی دەر نەکرێ یان غایب نەدرێ نینۆکمان هەموو نینۆکمان دەخوارد بەدەدا اینجا مامۆستا دەهات لێی دەپرسی ئەوە چییە و هەموو مکیاجە بەخوا مامۆستا بەس دژە ڕۆژە ئێکەچەم زستانە کوا ڕۆژ ئاخر مامۆستاەوە دکتور بۆی نزدی و عیندا جامە دەم چاوام زی بکەیە باشە دیێ برۆ کرناچە مامۆستە وڵی بڕۆم زۆر زۆر پڕمە و دەتگو پیاوشتی ئەوان ئەل مهم پێویست بۆ هەموو قستانە ناکە تازە ناوت هەر نووسرە اینجاگەن ناویشمان دەنووسرێ یعنی هەر دووبارەی دەکەینەوە هەموو ڕۆژ هەموو ڕۆژ دووبارە عینەش دەکەین هەر مخالفات یعنی بێ مخالفات مەکتەب خۆش نی زەور نورم بە قسەی خۆشتان پێ بڵێ ئەو کاتێک کە لە مەکتەب بووم هەنگاویشم لەگەڵ بوو هەنگاو پێم دەڵێ لە سەر تەنورەی کورد زۆر جار دەرکراوی ڕاستە بەڵام هەتا ئێستا دەرنەکراوم باوەڕ بکە ڕاستە ناوم نووسراوە لە مخالفات بەڵام دەرنەکراوە ڕووەڵی دەخوا لەگەڵم بووی کاکە من تەڵەبەکی عەقڵ نەبوو بەرێوەڵا عەقڵ بووم زیرەکیش بووم بەڵام سێ ساڵ نەبوون یەکە سەفینە سەر بیرکاری بەسێنی دەبێت جددی بین گەرچوون بۆ قوتابخانە ئەو هەموو مەکیاجە پێویست ناکە ئەو کاتی خۆشە کە مەکیاجەکە دەکەین بەیانیان دەڕۆین بۆ قوتابخانە بەڵام کە مامۆستا لێمان دەگرێت یان قسەمان پێدەڵێت ئەو کاتی ناخۆشە بەڵام ئێستا کە من دەیجێرمەوە و کوێتگەرێکی زۆر خۆشە بە جددی زۆر بیری ئەو ڕۆژانەش دەکەم خۆشی خۆی هەبوو قوتابخانە ئیتر بابێ مەکۆتایی بۆ بینینی هەموو ڤیدیۆکانم سەبسکرایبی و تو بینە تیڤی بکەن بای بای